سڵاتان لەبێ خوێندکارانی قۆناغی چوارەم. خوێندکاران ئێمە ئەمڕۆ باسی وانەیەکی نوێتان بۆ بکەین. Open your book from page 162. Look from page 162. We have new lesson. Lesson 1 is called equivalent fraction. What is the main equivalent fraction? خوێندکاران لە لاپەڕە 162 بابەتێکی نوێمان هەیە، لێسنێکی نوێمان هەیە، پێوترێکی equivalent fraction. واتایە چی ئەکەین؟ فراکشن لەم وانەیە ئێمە فێر ئەبین خوێندکاران فراکشنێک ئەیە بە ئێمە باشە لە ئێگزامپڵێکا لە کوێشنەکە فراکشنێکمانیان هەیە پێم ئەڵێ وەرە فراکشنێکی کەم بۆ بدۆزەرەوانێ کە هاوتای ئەو فراکشنە بێت کە لە ئێگزامپڵەکەیەتی بێمە واتە یەکسان بێ بۆ فراکشنە. جا ئێمەش لێرە فێرە بین بە چه ڕێگایەک ئێمەین ئەو فراکشنە دۆزینەوە خۆ لە خۆمانەوە ناچین هەر فراکشنێکمان حەز لێ بێت چین بیدۆزینەوە و بڵین ئەمە یەکسانە بۆ چونکە ئەوە ڕازە ناچێت بێگومان. پێش هەموو شتێک بۆی بیرت خەمەوانێ فراکشن چیە خوێندکاران؟ فراکشن چیە؟ ئێمە ئەزانین if any number can be written by A over B when the denominator is B is not equal 0 by this number is called fraction. Or rational number. خوێندکاران پێش هەموو شتێ ئێمە لەوانەکانی پێشوا و لە ساڵانی پێشوا ئێوە خوێندوتانە چەند we have some types difference on number چەند جۆرێکی جیاواز ژمارەمان هەیە. بۆ ژمارانە یەکێک لە ژمارەکان کە ئێمە ئەم ساڵ دەیخوێنین و بەرچاومان کەوت و ئێمە هەموو کاتێک گوتومانە بەمە ئەو بتێ چی؟ بەم لاینە ئەو بتێ کاتێک B A or A over B کەواتە کاتێک کە ئەڵین A divide by B or A over B ئەمە خۆی چی؟ ئەمە فراکشنێکە باشە؟ کەواتە بەم جۆرە نەمبەرانی کە بەم جۆرە ئەنووسێنن کاتێک مەرجە ژێرەی کەرتەکەم یەکسان نەبێ بە سەفەر بەو نەمبەرە ئەو وتێکی فراکشن. For example 2 over 3 or 2 divided 3 is fraction? Yes, of course it's fraction. 1 over 2 is fraction? Yes, of course it's fraction. Sorry. And 3 over 8 is fraction? Of course it's fraction. کەواتە بە هەر یەکێک لەمانە وتێ fraction. مادام ئەمانە فراکشنن و لەم بابەتی ئێمەین چیەکەین فراکشنێکە دۆزینەوە بۆ هەر یەکێک لەم فراکشنانەی کە ئەگەر لە پرسیارەکەیە بیا بە ئێمە چی بکە ئەو فراکشنی کە ئیدۆزینەوە مەرجە یەکسان بێ بە هەر یەکێک لەم فراکشنانە یان ئەو فراکشنێک کە لە ئێگزامپڵەکە لە پرسیارەکە دراوە بە ئێمە. چۆن؟ Equivalent fraction. To find equivalent fraction, we have two ways. خوێندکاران equivalent fraction چی واتە نەخش فراکشنێکی چیە؟ یەکسانە هاوتایە بۆ فراکشنێک کە لە ئێگزامپڵەکەیە لە پرسیارەکە ئەیا بە ئێمە. Always to find equivalent fraction from example from any question we have two ways. ئێمە دوو ڕێگەمان هەیە بۆی من بێ فراکشنێک یەکسان بدۆزمەوانێ کە یەکسان بەوە فراکشنێک کە لە پرسیارەکە بێمە.
First way, multiply the numerator and denominator by the same number. کەواتە ئێمە ئەزانین fraction پێک هاتووە لە numerator و denominator. پێک هاتووە لە چی؟ لە سەرە و ژێرەی fractionەکە. Multiply the numerator and denominator by first way, multiply the numerator and denominator by the same number. کەواتە ئێمە ئەزانین fraction پێک هاتووە لە numerator و denominator. پێک هاتووە لە چی؟ لە سەرە و ژێرەی fractionەکە. Multiply the numerator and denominator by the same number. یەکەم ڕێگاکە ئێمە ئیخوێنین بۆی ئێمە بێن equivalent fraction بدۆزینەوانێ کە داوامان لێکا لە پرسیارەکە. یەکەم ڕێگاکە ئیخوێنین ئێمەین سەرە و ژێرەی کەرتەکە مەرجە کەڕەتی یان مالتیپلای هەمان نەمبەرکەین. واتە نابێت تۆ بەی سەرەی فراکشنەکەم مالتیپلای نەمبەرێکی بۆ مالتیپلای دوویەکەی دینۆمینێتەرەکەی مالتیپلای سێکەی. ئەوە غەڵەتە، نابێت. واتە بۆی ئێمە زیاتر ئەمە ڕوونکەینەوەیم بە ئێگزامپڵێک بۆی تێتانگەێن خوێندکاران. Example 1, we have example 1. Find equivalent fraction for 4/6 or 4 divided 6. By this number is called fraction, right? Of course. To find equivalent fraction for this number, you must apply first way. تو این چکین ڕێگای یەکەم جێبەجێ ئەکەین. ڕێگای یەکەم یەن چکین جارێ وەرە فراکشنەکە بنووسەرەوانە 4/6. بە دڵی خۆت وەرە مالتیپلای توویکە مالتیپلای سێکە، بەڵام مەرجە کە سەرەکەمان مالتیپلای نەمبەرێک کرد ژێرش مالتیپلای کەڕەتی هەمان نەمبەرکەین. ئێڵێن بۆ خوێندکاران 4/6 or 4 divided 6 by this number is called fraction. To find equivalent fraction, you must apply first way or first condition. ئێمەین یەکەم ڕێگا جێبەجێ. We have example 1. Find equivalent fraction for 4 divided 6 or 4/5. To find equivalent fraction for this fraction, you must apply first way. Write 4/6. You must remember, you must multiply the numerator and denominator by the same number. کاتین خوێندکاران لێرەیە هەمان fraction نووسینەوە، بەڵام یەم چەکەم سەرە و ژێرە کەرتەکە fraction-ەکە سەرە و ژێرەکەی مەرجە مالتیپلای هەمان نەمبەرکە. یەک نەمبەریکە بەدڵی خۆت. بۆ نمونە من لێرەیە مالتیپلای نەمبەر توویەکەم. یەکێکی کە خوێندکاری گەڵ ناماوەسا من حەزەکەم هەر هەمان fraction مالتیپلای نەمبەر 3کەم. ئەوە شەبێت، بەڵام مەرجە سەرە و ژێرە مالتیپلای هەمان نەمبەرکەم. باش 4 fraction-ەکە نووسینەوە. 4 times 2 equal 8. 6 times 2 equal 12. So this fraction is equivalent for another fraction. کاتم fraction دۆزیمانەوە equivalent بۆ fraction-ێکە لە پرسیارەکەتی پێوە. لێرە from here 4/6 equal 8/12. کاتە بەم جۆرێ من fraction-ێکم دۆزیەوە کە equivalent بۆ fraction-ێکە لە پرسیارەکەتی پێوە. بەچی بە جێبەجێکردنی ڕێگەی یەکەم کاڵێ سەرە و ژێری کەرتەکەم کەڕەتی هەمان نەمبەرەکەی. یەم بۆ ئەمە بۆ نەت خوێندکاری کەڵ ناماوەسا من حەزەکەم تایمسی نەمبەر 3کەم. کاتە مادام سەرەکە کەڕەتی نەمبەر 3 ئەکان مەرجە ژێرەکەش کەڕەتی هەمان نەمبەرکەی. 4 times 3 12. 6 times 3 18. So 4/6 equal 12/18. ئەم فراکشنەی کە دۆزیمەتەوە یەکسانە بەچی فۆڵ بۆ فراکشنەی کە لە پرسیارەکە یاوەتی ببن. کەواتە بە هەر کامێکیانێکی ئەبێ کێشەم نییە، کاتە من توانیم لە هەردوو ڕێگەکەیە فراکشنێک بدۆزمەوانێ کە چی بە ئیکویڤالەنت بۆ فراکشنێک کە لە پرسیارەکە یاوەتی ببن. ئەمە ڕێگای یەکەم خوێندکاران. یەم بۆ ڕێگای دووەم. Number second ways divide the numerator and the denominator by the same number. کەواتە لێرەیە من یەو چیەکەم خوێندکاران.
یەم سەرە و ژێرەی فراکشنەکە چی ئەەکەم؟ ئەم جارە لە جاتی مەڵتیپلای کەڕەتی هەمان نەمبەریکەم یەم دابەشی هەمان نەمبەری ئەەکەم. واتە ئینڤێرس ئۆپەرێشنی مەڵتیپلای چییە؟ دیڤایدە. عەکسی مەڵتیپلای چییە؟ دیڤاید دابەشکردنە. لێرە هاتین کەڕەتی هەر ژمارەیەکمان کرد بەڵام مەرجە هەمان ژمارە بۆ سەرۆ ژێرەکە. لێرەیان چی ئەەکەم؟ دیڤاید ئەەکەم. بەڵام دیڤایدەکە لە خۆمانە خۆ من نازانم دیڤایدی چ نەمبەرێکی کەم. یەن چی ئەەکەم؟ ڕێگایەک بە تۆ خوێندکاران. 4 4م هەیە 4 divided 6 or 4 over 6. 4 و 6ەکەم لێرە بۆ بنووسە. باشە. 4 لە تایسی چ نەمبەرێکەوە هاتووە خوێندکاران؟ ئێمە مالتیپلیکیشنمان لەبەرە وایە جەدوەلی کەڕە زەربمان لەبەرە. 4 لە تایمسی چ نەمبەرێکەوە هاتووە؟ 2 times 2 وایە. 6 لە تایمسی چ نەمبەرێکەوە هاتووە خوێندکاران؟ 2 times 3 وایە. ئێستا چ نەمبەرێک هەیە لە هەردووکیانە هاوبەش بێت؟ نەمبەر 2 وایە. نەمبەر 2 هەیە کۆمۆنە فاکتۆرە کەواتە ئێم چی ئەەکەم؟ یەیت سەرە و ژێرەکە دیڤایدی چەندیەکەی نەمبەر 2 ئەەکەی. باشە؟ کەواتە لێرە وەرە فراکشنەکەم بۆ بنووسم. فراکشنەکەم چەنە؟ 4 over 6. یەم چی ئەەکەم؟ دیڤایدی دەتەنیشتۆ دیڤایدەکە ئەنووسم. 4 دیڤایدی چەندی ئەەکەم؟ 2. وە 6 دیڤایدی چەندەکەم؟ هەردوو. ئەی بۆ دیڤایدی سێم نەکرد؟ لەبەرەوەی ئەوەی کە لێرەیە لە ئەنجامی ئەڵێ شەشەکە لە مەڵتیپلای 2 کەڕت 3 هاتووە، چوارەکەش لە کەڕەتی 2 کەڕ 2 هاتووە. تاکە نەمبەرێک کە هاوبەش بێت لە کەڕەتی هەردووکیانە چەنە 2 کەواتە منیە سەرە و ژێری فراکشنەکە دابەشی 2 ئەەکەم. باشە خوێندکاران؟ 4 divide 2 4 توانێت دابەشکرێت بەسەر 2 بەڵێ بەدڵنیاییەوە. لە 4 چەند دوویم هەیە؟ 2. 6 divided 2 لە 6 دووم هەیە؟ بەڵێ. which one؟ 3. هەر نەشزانی 2 times 2 4 3 times 2 6 کەواتە ئەوەی کردومانە ڕاستە. دووبارێکە بخێنکاران. Second ways we have divide the numerator and denominator by the same number. You must remember to find equivalent fraction. We have second ways. You can divide the numerator and denominator divided by the same number. But yam chi akam divide دەتەنیشتۆ دیڤایدەکە ئەنووسم. 4 دیڤایدی چەندی ئەەکەم؟ 2. وە 6 دیڤایدی چەند ئەەکەم؟ هەردوو. ئەی بۆ دیڤایدی سێم نەکرد؟ لەبەرەوەی ئەوەی کە لێرەیە لە ئەنجامی ئەڵێ شەشەکە لە مەڵتیپلای 2 کەڕ 3 هاتووە، چوارەکەش لە کەڕەتی 2 کەڕ 2 هاتووە. تاکە نەمبەرێک کە هاوبەش بێت لە کەڕەتی هەردووکیانە چەنە 2 کەواتە منیە سەرە و ژێری فراکشنەکە دابەشی 2 ئەەکەم. باشە خوێندکاران؟ 4 divide 2 4 توانێت دابەشکرێت بەسەر 2 بەڵێ بەدڵنیاییەوە. لە 4 چەند دوویم هەیە؟ 2. 6 divided 2 لە 6 دووم هەیە؟ بەڵێ. which one؟ 3. هەر نەشزانی 2 times 2 4 3 times 2 6 کەواتە ئەوەی کردومانە ڕاستە. دووبارێکە بخێنکاران. Second ways we have divide the numerator and denominator by the same number. You must remember to find equivalent fraction. We have second ways. You can divide the numerator and denominator divided by the same number. But how finding the same number? بەڵام من چۆن ئەو نەمبەرە بدۆزمەوانە؟ یەمەڵێم نمبر 4 ها نەمەرەیتەرەکەم نووسی دیینۆمینێتەرەکەشم نووسی. 4 لە کەی مەڵتیپلای which نەمبەرەوە هاتەوە؟ لە تایمسی چ نەمبەرێک هاتەوە؟ 2 times 2 وایە. 6 کەی مەڵتیپلای which number؟ 2 times 3. So which number common between two them؟ چ نەمبەرێک هاوبەشە لە نێوان هەردووکیانە؟ نمبر 2. کەواتین ئەم فراکشنێکی هەمانە the numerator divided by number 2 and the denominator divided by number 2. کاتیم سەرۆژێرەکە دیڤایدی هەمان نەمبەرێکم کە چەنە 2 ئەو دۆ دلیکیەوە هێناڵەبەری هاوبەشە لە ئەنجامی کەڕەتی هەردووکیانە. 4 divided 2 from 4 we have 2 yes which one 2. 6 divided 2 from 6 we have 2 yes which one 3.
2 times 2 equal 4, 3 times 2 equal 6, so this equal. So کەواتە ئەو fraction-ەی کە equivalent-ە بۆی پرسیارەکەم چەنە 2/3 کەواتە لێرەوە 4/6 equal 2/3. تێگەیشتی؟ This equivalent fraction. یەم بۆچی خوێندکاران example-ێکی کەمانەیە. We have another example. Write as good as from example write an equivalent fraction for each fraction. ئەڵێ پێم وەرە چی کە equivalent fraction بۆ هەرێک لەم fraction-ە بدۆزەرەوە. یەم بۆچی خوێندکاران example-ێکی کەمانەیە. We have another example. Write as good as from example write an equivalent fraction for each fraction. ئەڵێ پێم وەرە چی کە equivalent fraction بۆ هەرێک لەم fraction-ە بدۆزەرەوە. کەواتە ئێمە دوو ڕێگامان هەبوو. To find equivalent fraction we have two ways. The first way you must multiply the numerator and denominator by the same number. The second way you must the numerator and the denominator divided by the same number. دوو ڕێگام هەبوو. یا ئەوەتە هەردووکی سەرە و ژێرەکە کەڕەتی هەمان نمبەر یەکەم یاوەتا دیڤایدی هەمان نمبەرەکەم. تۆ ئەتوانی من دڵنیام ئێوە بۆ ئێوە ئاسانترە زۆرنەی کاتێن تایمسی نمبەرێکی ئەکەن. 1 تایمسی چ نمبەرێکەکەی وەرە تایمسی 2 1/4 divide times 2. 1 times 2 is 2. 4 times 2 is 8. So 1/4 equal 2/8. This equivalent fraction for another fraction. Kata am fraction lozimo equivalent amama. 6/8 ba min bim ڕێگای دووەم تاقیکەمەوە کە divide وەرە چی بکە 6 و 8 ئەەکەم بۆ بنووسە. 6 لە چەندەوە هاتووە لە تایمسی چ نمبەرێکەوە هاتووە 2 times 3. 8 came from multiplication 2 times 4. یەم چیەکەم سەرە و ژێرەکەواتە which number common number 2. چ نمبەرێک هاوبەشە number 2. So divided the numerator and denominator by number 2. Right? 6 divide 2 from 6 we have 2. Yes, of course. Which one? 3. 8 divided 2 is 4. So from here 6/8 equal 3/4. This is equivalent fraction. لێرەیە بە هەمان شێوە ئەتوانین ئێمە بین هەر بە تایمس بیدۆزینەوەنێ. 8 بە divide بیدۆزینەوە بگورە. 8 came from multiplication which number 2 times 4. 10 came from multiplication which number 2 times 5. Which number common number 2. کاتێم چیەکەم کاتێک کە ویستم divide دیکەم یێ بم جۆرێکی ئەڵێ سەرەکە 8ەکە لە تایمسی چ نمبەرێکە تۆ تێنەکەش بە هەمان شێوە چ نمبەرێک هاوبەشە 2 کەواتەیەم ئەم فراکشنە دیڤایدی چەند یەکەم نمبەر 2 یەکەم بۆ هەردوو سەرە و ژێرە. 8 divide 2 of course 4. 10 divide 2 of course 5. باشە خوێندکاران کەواتە بەم جۆرە فراکشنە دیڤایدی چەند یەکەم نمبەر 2 یەکەم بۆ هەردوو سەرە و ژێرە. 8 divide 2 of course 4. 10 divide 2 of course 5. باشە خوێندکاران کەواتە بەم جۆرە. بۆ ئەمەیان یەم سەرە و ژێرەکە کەڕەتی 2 یەکەم ئەم جارە بە multiply ئەیکەم پێویست ناکە بە divide بکەم 3 times 2 6 5 times 2 10 کاتە بەم جۆرە خوێندکارم. یەم چی ئەەکەم example-ێکی کەم هەیە خوێندکاران. If we have example of we have an equation from this example as good as find the simplest form of 15 of any fraction, you must divide the numerator and denominator by the same number. کاتێک لە example-ێکە لە پرسیارێکە داوا لە تۆ کرا بێم simplest form چییە واتە سادەترین شێوە بۆم fraction بدۆزەرەوە. کاتێک داوای سادەترین شێوەی لێ کردم بۆ هەر فراکشنێک بوو کە خۆی لە پرسیارێکە بووی بە من یۆرە چی بکە دایمە سەرە و ژێرەی فراکشنەکەم چی ئەەکەی دیڤایدی هەمان نمبەرەکەی واتە مەڵتیپلای ناکەی ئاگا لەوێ ئەگەر وشەی simplest forمی تیا بوو مەرجە تۆ بەی سەرە و ژێرەکە دیڤایدی the same number دیڤایدی هەمان ژمارەکەی.
ئێمە زانین بۆ دیڤایت یەین سەرە و ژێری فراکشنەکە ئەنووسینە. باش. 15 came from which multiplication which number? 3 times 5. Right? 25 came from multiplication which number? 5 times 5. Which number common between two them? 5 and 5. Right? So this fraction 15 over 25 or divide number 5. So you must the numerator and denominator by the same number is common between two them, divided by 5 divided by 5. كواتل ليرا خنكارا 15 divide 5 is from 15 we have 5 is which one? 3, and 25 divided 5 is equal 5. So this fraction is simplest form. كاتا fraction لازم تو سادترين شيء خنكارا كاتا بيري رجعي كاتا وشي simplest form تيابو دايلك ريبه سادترين شيء fraction يار fraction كي بۆ بنووسی دایمە تۆی دیڤایدێکی و بۆ دیڤایدیش ئەمە زانین سەرە و ژێرەکە ئەنووسین یەن بزانین سەرەکە ئەمە هەر ژمارەێک بێت لە تایمسی چ نەمبەرێکەوە هاتووە ئەینووسین بە هەمان شێوە ژێرەکەش لە تایمسی چ لە کەرتی چ نەمبەرێکەوە ئەینووسین چ نەمبەرێک کۆمۆن بەرێکەوە هاتووە ئەینووسین بە هەمان شێوە ژێرەکەش لە تایمسی چ لە کەرتی چ نەمبەرێکەوە ئەینووسین چ نەمبەرێک کۆمۆن بێ هاوبەش بێ لە نێوان هەردووکیانە یەن چی ئەەکەین سەرە و ژێرەیە فراکشنەکە دیڤایدیان نەمبەراکەین. باشە خوێندکاران ئەمە بابەتی تەواوی ئەمڕۆ بە خوێندکاران و لە کۆتاییشە من چەند هۆمۆرکێک ئێم بە ئێوە تکایە من سپاستان دەکەم کە جاری پێش و هۆمۆرکەکانتان هەرکردە بوو لە کۆمنت هەداتان نابوو هەمان ئەم جارە هەمان ژمارەیە from page 163 from exercise number 5 to exercise number 12 is homework for you. كانت خوێندکاران exercise from page 163 from exercise number 5 to exercise number 12 is homework for you. كانت exercise number 5 جوانه تاكو number 12 چی homework بويو تكا homework كان حل كانوا لبيجي مارغريت على كومنت بماندانه. سپاس خوێندکاران دووبارە بۆ تێگەیشتنتان و سپاستانە کە سەرکەوتوو.